تورکیا بە پەرۆشە بۆ دەستپێکردنی جوولەی سیاسی لە نێوان هەولێر و ئەنقەرە چاوەڕێی هاتنیشاندی هەرێمی کوردستان دەکات تا دڵنیایی لەبارەی هەنگاوەکانی ئەم دوای هەرێمی کوردستان بۆ ریفراندۆم و هەنگاوەکانی دوای ریفراندۆمی ژوەرگرێ دەخوازێ دڵنیایی لە بەردەوامی ئەو سەقامگیری کە لە ماوەی 26 ساڵی رابردوودا لە نێوان هەرێمی کوردستان و تورکیا هەبووە وەرگرێ و لە مانەوەی ئەو سەقامگیریش بۆ داهاتوو ئەنقەرە زۆر بە گرنگی سەری ڕیفراندۆم دەکات بۆیش بە گەرمی پێشوازی لەو شاندەی هەرێمی کوردستان دەکات ئەنقەرە دڵنیایە کە هەولێر نەبۆتە هەڕەشە و لە داهاتووش نابێتە هەڕەشە بۆ سەر تورکیا بەڵام ئەنقەرە ترسی لە پاکەکە هەیە خۆ پێشتر کوردستان هەر خۆی سەربەخۆ بووە بۆیە گرنگ نییە ئێستا ببێتە دەوڵەتیان نا سیاسەتی ڕابردووی چەند ساڵەی هەرێمی کوردستان بەرامبەر بە وڵاتانی ناوچەکە کە فاکتەری سەقامگیری و پاراستنی بەرژەوەندیەکانی هەردوو لا بووە زۆربەی نیگەرانیەکانی ڕەواندۆتەوە ڕاوێژکاری پێشووی سەرۆکۆماری تورکیاش پێی وایە زۆرینەی وڵاتانی دنیا سەربەخۆی بە مافی خەڵکی کوردستان دەزانن تورکیاش دانی بەو مافە ناوە و دژی ناوەستاوەتەوە تورکیا ناوێت پەیوەندیەکانی لەگەڵ هەولێر زۆرینەی وڵاتانی دنیا سەربەخۆی بە مافی خەڵکی کوردستان دەزانن تورکیاش ئەو مافە بە مافی خەڵکی کوردستان دەزانێ ئێستا تورکیا چاوەڕێی هەنگاوەکانی دوای ڕیفراندۆم دەکات چاوەڕێی هەڵوێستی ئەمریکا و ئەوروپا و وڵاتانی جیهان دەکات ئایا دان بە سەربەخۆی دەنێن بە دڵنیاییەوە تورکیا نایەوێت پەیوەندی لەگەڵ هەولێر تێک بچێت لە کاتی هاتنی سەرۆک بارزانی تورکیا شانبەشانی ئاڵاکەی بە فەرمی و بۆ یەکەم جار ئاڵای کوردستانی لە فرۆکەخانەکانی نێودەوڵەتی ئەتاتورک و فرۆکەخانەی نێودەوڵەتی ئەنقەرە هەروها لە کۆشتی چانکایی وڵاتەکەی بەرز کردەوە ئەو دەم زۆرینەی چاودێرانی سیاسی تورکیا پێیان وابوو ئەم هەنگاوەی وڵاتەکەیان بە مانەی پشتگیری دێ لە سەربەخۆیی هەرێمی کوردستان چاوەڕوانی ئێستای ئەنقەرە بۆ هاتنی شاندی باڵای هەرێمی کوردستان بۆ وتوێژ و ڕاگۆڕینەوە سەبارەت بە ریفراندۆم و هەنگاوەکانی دوای ریفراندۆمیش ئەو ئاماژەیە دەردەخات کە ئەنقەرە تەنانەت بۆ پرسی سەربەخۆییش دەرگاکانی لە ڕووی هەرێمی کوردستان هاوشێوەی پێشوو واڵا دەکات کامەران حاجی عومەر کوردستان 24 ئەستەنبوڵ